بە دڵ و بە گیان لەگەڵیان ئاژیم، لەگەڵ هەموو ئازارەکانی ئاژیم، چاوی یەک بە یەکی ئەو پێشمەرگانە ماچەکەم کە ڕووبەڕووی ئەو داگیرکەرە دڕەقە وەستاونەتەوە، چاوی هەموو ئەو مناڵ و ژنانە ماچەکەم کە ئازاری ئەو هەموو بۆردومانە قبوڵەکەن و لەوێ بە خۆڕاگریەوە ماونەتەوە. پێیان ئەڵێم یەک بە یەکی کوردستانی باشوور دڵی لای ئەوانە، لەگەڵیانا زۆر بێزاری خۆمان دەرەبڕین. بەداخەوە دەسەڵاتمان نییە، کورد میللەتێکی بێکەسە، هەموو ئەم ڕووداوانە بیرمانەخاتەوە، ئەم میللەتە بێکەسترین میللەتی دنیایە. تاکە هێزێک ئەگە هەمان بێ ناو یەکێتی ناو خۆمانە کە بەداخەوە ئەوەشمان نییە، ناکۆکی حیزبیەوەمانە ئەمەشی نەهێشتووە. بەڵام هیوادارم هەموو ئەمانە بێ بە دەرسێک کە کورد فێر بێت کە ئەتوانێ یەکگرتوو بێت، بە یەکەوە بێت، دڵی لەسەر یەک بێ، پشتی یەک بگرێ. چونکە لەمانە دەرەکەوێت کە میلەتی ئێمە چەند یەکە. ئەوە ئەم حیزبانە دابەشیان کردووە. میلەتی ئێمە هەمووی دڵی لەسەر یەکە، لە کوردستانی باشوورەوە بیگرە بۆ ڕۆژهەڵات، بۆ باکوور، هەر هەمووی ئەمڕۆ لەسەر پێ و خەمبارە بۆ ئەوەی کە بەسەر ڕۆژاوا ڕۆیا. من چاویان ماجەکەم، بژی بۆ بەرخۆدانیان، بژی بۆ خۆڕاگرییان و بە دڵ و بە گیان لەگەڵ هەموو ئازارەکانتانای.